مارکراوەکانی کتێبخانەی دەنگی دەریا کتێبی مەیمونە زیرەکەکە و کابرای شیرفرۆش نووسینی نیهاد جەلال بەدەنگی ڕەهێڵ سابر چاپی یەکەم ساڵی چاپ 2012 لاپەڕا 24 زانیاریەکانی کتێبەکە ژمارەی لاپەڕا 24 زانیاریەکانی کتێبەکە نەخشەسازی ناوەوە کۆمپیوتەری نارین کامەران ڕەفیق ژمارەی سپاردن 1380 ساڵی 2012 پێدراوە ساڵی چاپ 2012 چاپخانە کۆمپیوتەری نارین ئەم کتێبە پێک هاتووە لە 24 لاپەڕی قەبارە بچوو کارە هونەریەکان تۆمارکردن ڕوبار ڕەفیق حەمەئەمین هەڵەگری دەنگ فەرید حەسەن عەبدوڵڵا مۆنتاژ ڕێباز ڕەحیم میوزیک ڕێباز ڕەحیم بەڕێوەبردن ئومێد مستەفا ئەحمەد سەرپەرشتی و پێداچوونەوە فەرید حەسەن عەبدوڵڵا مەیمونە زیرەکەکە و کابرای شیرفرۆش لاپەڕا 5 پشووی کۆتایی هەفتە هات و دایک و باوکیش دوو بلیتیان بۆ فاتمە و ئیبراهیم بڕی تا گەشت بکەن و شتی نوێ ببینن دوایی سواری سەیارە بوون و فاتمە و ئیبراهیم کەوتنە پرسیارکردن فاتمە وتی باوکە گیان بینیت شێر و پڵنگەکان چۆن لە بەردەم ڕاهێنەرەکەیاندا گوێڕایەڵ وەستا بوون ئیبراهیم وتی باوکە گیان ئەو فیلە چۆن لەسەر هەردوو پێڕاوەستا دایکی وتی وا دیارە ئەم دوانەتان ئەمشەو زۆر خۆشحاڵ بوون فاتمە وتی بەڵێ دایە گیان ئەمشەو چەندین شتی نامۆمان بینی ئیبراهیمیش وتی زانیشمان ئاژەڵەکان ئەتوانن هەندێشت بکەن باوکیان وتی ئەوان بە درێژایی ساڵ پەروەردە ئەکرێن تا لەوێدا بەو جۆرە ڕەفتار بکەن فاتمە وتی مەیمونەکە سەرسامی کردم چ ئاژەڵێکی ژیر و زیرەکە ئەیژەکەی گرت بۆ ڕاهێنەرەکەی چی بوو تایە ئەی کرد ئیبراهیم وتی وایە ئەو تەنانەت لاسایی مرۆڤیژەکاتەوە بەڵێ مەیمون بە یەکێک لە زیرەکترین ئاژەڵەکان و بەتواناترینیان بۆ لاسایی کردنەوەی مرۆڤ دائەنرێ فاتمە پرسیاری کرد باوکە جان ئەی چۆن واکە باوچی وتی خوای گەورە بۆ هەر ئاژەڵێک سیفەتێکی تایبەتی داناوە سەگ بە وەفایە شێر ئازا و دلێرە ماسی جوانە دایکیان بە پیاوەکەی وت کە ئێستا باسی مەیمونمانە کرد پێت چۆنە لەم بارەیەوە چیرۆچێکمان بۆ بگەڕیتەوە ئەویش وتی باشە چیرۆچێکی خۆشم لایە کە پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم جێڕاوێتیەوە بۆ هاوڵەکانی خۆی کە ئەویش چیرۆکی مەیمون و کابرای شیرفرۆشە کاتی خۆی لە گوندێکی دووردا مەیمونێکی زیرەک هەبوو کە لەگەڵ شیرفرۆشێکی تەڵەکە باز ئاژیە ئەو کابرایە فێڵی لە خەڵچیە کرد و ئاویە کردە ناو شیرەکەوە تا پارەیەکی زیاتری دەست بکەوێ مەیمونەکە پێزانی و ڕقی لەو کارە بووە کە لە دەرونی خۆی ئایوت خۆزگە بم توانیایە بەو خەڵکە هەژارەم بووتایە کابرای شیرفرۆشی ژێوت ئەمە کوپێک شیر ئەمەش کوپێک ئاو بەم جۆرە شیرەکەم زیاترە بێت تا بیفرۆشم مەگەر وانییە مەیمونە ئازیزەکەم کابرا شیرەکەی برد و دەستی کرد بە فرۆشتنی و خەڵکی هەڵەخەڵەتان وتی دراوسەی بەڕێز فەرموو ئەم شیرە تازە و پوختەم هەیە ئافرەتەکە وتی ئەی بۆچی من و مناڵەکانم هەست بە تامی شیر ناکەین ئەویش وتی چونکە تۆ کەمە کڕی زۆری لێ بکڕا بەڵکو ئەمجار هەست بە تامی شیرەکە بکەن خاتون وتی باشە زیاترم بەرێ ئەویش وتی بگرە ئەمە بڕێکی تر شیرە پاشان چوو بۆ لای پیاوێکی دی وتی چەندە شیرت دەوێ وتی قاپێکم بەسە بەڵام ئەم شیرە تامی خۆش نییە شیرفرۆشەکە وتی وا دیارە تۆ بە تەمەنیت و تامی شت نازانی بەو جۆرە خەڵکی هەژاری گوندەکەی فریوەیە و پارەیەکی زۆری کۆکردەوە و
لماڵەوە دەیشاردەوە. کاتێ هەستی بە مەترسیە کرد. بڕیاریە گوندەکە بەجێ بێڵە و بەخۆی ود. ئێستا پارەیەکی زۆرم دەستکەوتووە. ئەترسم ئاشکرا ببم و خەڵکی گوندەکە هێرشم بکەنە سەر و پارەکەیان ببەنەوە. بۆیە ئابێ بەیانی زوو ئەم گوندە بەجێ بێڵم. کە بەیانی هات شیرفرۆشەکە بە مەیمونەکەی ووت. ئامادەی مەیمونی ئازیز با پێکەوە گەشتێکی خۆش بکەین و ئەم شوێنە و خەڵکە گەمژەکەی بەجێ بێڵی. مەیمونەکە لە دەرونی خۆیان وتی بەخوا ترسنۆک و خراپی ئەتەوێ بەو هەموو تاوانەوە ڕابکەی؟ شیرفرۆش وتی هاوڕێ ئازیزم ئەچین بۆ شوێنێک کەس نەمان ناسێ و دووبارە ئاو و شیر تێکەڵەکەین و پارەیەکی زۆرمان دەزەکەوێ. مەیمونەکە وتی ئەبێ وای لێ بکەم تاکو ژیر بێ. شیرفرۆشەکە چووە ناو بەلەمێک و بەرە وڵاتێکی دوورە چوو. کاتێ بەلەمەکە کەوتە ڕێ وتی ئەتوانم ئێستا پارەکانم بژمێرم. اینجا کەوتە ژمردنی پارەکانی و مەیمونەکەش چاودێریە کرد. مەیمونەکە وتی باشە، ئەتەوێ زیاتر وا لە خەڵکی بکەی ماڵەکەیان ببەی؟ ئەبێ وات لێ بکەم تا مردن بیری نەچێتەوە. اینجا تورەکەیەکی پارەی لە کۆشی کابراکەی ئەفڕان. شیرفرۆشەکە وتی پارەکەم، پارەکەم، هی مەیمون، پارەکەم بەرەوە. بەڵام مەیمونەکە چووە سەر چارۆکەی بەلەمەکە و شیرفرۆشەکە ئیوت فریام کەون، دس پارەکەی بردم. خەڵکی ناو بەلەمەکە هاتن تا بزانن چییە. دس؟ ئەوە کەی دزە؟ بۆ نابینن؟ شیرفرۆشەکە وتی ئەوەیە لەو سەرەوە. خەڵکی وتیان مەگەر ئەوە مەیمونەکەی خۆت نییە؟ بۆیە پێی پێکەنین. شیرفرۆش وتی بەداخەوە، با هی منە، بەڵام وا پارەکەی بردوو. دەی مەیمون، زوودا بە زاگەر نایەمە سەرەوە ئۆتکوژم. فرەت ئێمە ناو دەریاکەوە تا حوتەکان بتخۆن، چاک بیر بکەرەوە. مەیمونەکە وتی با ئێستا تورەکەی پارەکە بکەمەوە. شیرفرۆشەکە وتی ئەی دز، چی بەو پارانەمەکەی؟ مەیمونەکەش دینارێکی بۆ فڕێدایە خوارەوە. کابراش پێکەنی وای زانی مەیمونەکە بەو جۆرە پارەکەیاتەوە. بۆیە وتی ئافەرین، ئافەرین مەیمونە ئازیزەکەم، گاڵتەیەکی خۆشە کرد. دەی هەمووی فڕێ بەرە خوارەوە. بەڵام مەیمونەکە دینارێکی دەخستە ناو ئاوەکەوە و دینارێکیشی بۆ کابرا فڕێدەدا تا هەموو پارەکە تەواو بوو. کابرایش خەریک بوو شێت ببێ. فاتمە وتی دەی باوکە جان، بۆچی وای کرد؟ باوچی وتی مەیمونەکە ژیر و زیرەک بوو. ئەو چاودێری شیرفرۆشەکەیە کرد. نیو بە نیو ئاوەکەی تێکەڵ بە شیرەکە ئاکرد. بۆیە نیوەی پارەکە هی فڕ و فێڵ بوو. ئیبراهیم وتی ئای چ مەیمونێکی دانا بووە. باوچی وتی بەڕاستی بەو کارەی پەند و ئامۆژگارییەکی چاچی فێری کابرا کرد. فاتمە وتی وایە، بەڕاستی مەیمونێکی ژیر و زیرەک بووە. پرسیار بۆ وەڵامدانەوە. یەک، شیرفرۆشەکە چییە کرد بە شیرەکە؟ دوو، ئایا شیرفرۆشەکە دەوڵەمەند بوو؟ سێ، بۆچی شیرفرۆشەکە لەگەڵ مەیمونەکە ڕای کرد؟ چوار، بۆچی مەیمونەکە پارەکەی فڕێدەدایە ناو دەریاکەوە؟ پێنج، سەرنجامی فێڵ و فریودان چییە؟